ئەسعەد شاوری چالاکوانی مەدەنی ماوەی چوار ڕۆژە بێسەر و شوێنە و چالاکوانانی ڕانیێش دەڵێن لە کاتی هاتنی بۆ سلێمانی دیار نەماوە. لە ڕاگەنداوێکدا بەشێک لە چالاکوانانی ڕانیە ڕایدەگەێنن بۆ یان دەرکەوتووە ئەسعەد شاوری لە لای دەستگا ئەمنیەکانی سلێمانی دەست بەسەرە. بەوتەی ئەو چالاکوانانە ئەسعەد شاوری بە شێوەیەکی نایاسایی و پێچەوانەی بنەماکانی مافی مرۆڤ ڕفێنراوە. چالاکوانانی ڕانیە سەلامەتی جیانی ئەو چالاکوانە دەخەنە ئاستۆی دەستگا ئەمنیەکان و هۆشداریشە دەن لە بەلاڕێدابردنی کەیسەکە و ماوەی 48 کاتژمێریش بۆ ئازادکردنی دانێن. ئەسعەد شاوری چالاکی مەدەنی دانیشتووی ڕانیە و دوایین چالاکی بەژاریکردن بۆ لە کەمپەینی کۆکردنەوەی هاوکاری بۆ زیان لێککەوتوەکانی بوومەلەرزەکەی کرماشان. نیشتیمانێشی ئەو وڵاتە بووە ئەمەسەر ڕای ئەوەی کە چالاکوانێکی مەدەنی ئەکتیف بووە پشتیوانێکی سەرەکی ڕۆژئاوا و ڕۆژهەڵات و پارچەکانی دیکەی کوردستان بۆ بەژاری لە چەندان کاری خەیری و مرۆیی و ئەمانەدا کردووە. بەڕاستی لە جیاتی ئەوی کە پاداش بکرێت دەستخۆشی لێ بکرێت بە شێوازێکی زۆر نایاسایی و دوور لە هەر ڕێسا و یاسا و پرەنسیپێکی ناوخۆی و دەرەکی پەیوەست بە مافەکانی مرۆڤەوە دەستگیر کراوە. دەتوانم بڵێم بە شێوەی فێڵ و تاکتیک بانگی شاری سلێمانی کراوە لەوێ لە ڕێگای هەندێک دام و دەستگای با بڵێین بە جۆرێک لە جۆرەکان نایاسایی دەست بەسەر کراوە. ئەمە لە ڕاستیدا وەکو خۆشان تێبینیتان کردووە ناڕزایی زۆری لەلایەن شقامی گشتی لە هەرێمی کوردستاندا لێککەوتێتەوە بە تایبەتیش لەم دەڤەرەدا.